ئەم هاوڵشیان هەر ئاهەنگە پەیوەند بەڵام ئەم جارە کەرنەڤاڵێکی خۆشی میوزیک ساز کراوە لەکوێ لە هەڵەبجە دەشتێک بڵێ یادی مناڵان و بۆ یادی مناڵانە بۆ بۆتم هەڵەبجە وتم سە پەیوەند دەڵێ ئەوە پیسانەوە لەسەر هەڵەبجە وەستا ناقینە هیچم نەوت باش هیچم نەوت. وەزارەتی ڕەشنگیری و لاوان بە ڕێبەرایەتی گشتی ڕەشنگیری و هونەری هەڵەبجە بەشی مناڵان بەشی شێوەکاری بە هاوبەشی لەگەڵ کۆمەڵی هونەرە جوانەکانی چەمچەماڵ و فێرگەی میوزیکی شنەروێ لە کەنەڤاڵێکی ڕەنگین و پڕ ئاوازدا دڵی مناڵانیان خۆش کرد بە پێشکەشکردنی چەندین گۆرانی و پارچە میوزیکی تایبەت و پێشکەشکردنیان بە منداڵانیان ئاوێتێکی کەشەکەی جۆر تایبەت کردبوو. خێراتنی بەڕێستانەکەین و کەناڵەکەتان چاوتان ماچەکەم پیرۆزبایی لە مناڵانی جیهان و لە مناڵانی کوردستان بە تایبەتی یەکەم بە بۆنەی ڕۆژی جیهانیانەوە. ئەم گروپە کە پێگاتووە لە حدودی سی کەسە بووین ئێستا لە سەر شانۆکە بەرهەمی حەوت بەرەو 8 ساڵە چێ کە فێرگەمان کردوتە لە هەڵەبجە توانیمانە لەگەڵ مامۆستا ئازاد ساڵحە ئەم فێرگەیە دامەزرێن و ئەم تیپە دروست بووە لە سەردەستی مامۆستا ئازاد و خۆی بەندە. گەشتۆتە ئاستێکی زۆر باش لە شاری هەڵەبجە ئیتر بگرە لە تەواوی کوردستان گروپێکی بەم جۆرە پێرفێکت باوەڕ ناکەم لە ئێستایا هەبێت. هیوادارم لە هەموو شوێنێک چۆنەڵێ گروپێکی لەم جۆرە دروست کرێ لە هەموو شارێکا پێویستە شکر بۆخوا لە سلێمانیە مامۆساناندا قەراخی تیپێکی مۆزیکی جوانی دروست کردووە. سوزام لە مەهاباد تیپێکی زۆر جوان هەیە لە بۆکان هەیە بوو لە شارێکی وەکو هەڵەبجەیە گروپێکی بەم جۆرە هەیە پێویستە لایەن لێ بکرێتەوە پشتگیریان بکرێت معنەوی مادی بۆ ئەوەی بەردەوامیان هەبێت بەڕاستی. تقریبا تابلۆکانمان لە 6 بۆ 70 تابلۆیە 6 تابلۆی کە لەوێ هەڵوازراوە ئیشی منە ئەنیمەیشن نییە بەڵام بابەتی مناڵانە ما باقی ئیشەکانمان ئەنیمەیشنە. ئەوە شویستومانە زنوو بکەینەوە ئەوەیە کە بابەتی کەسایەتی ناو ئەفلام کارتۆنەکان بێنینەوە بۆ ناو مناڵان. بەڕاستی مناڵان سوود لەوە بینن کە ئەم ئەفلام کارتۆنانە هەر یەکەیان پەیامێکی زۆر جوان لە خۆی ئەگرێت. پەیامی ڕاستگۆییە، میهرەبانی لەگەڵ ئاژەڵان، دەست پاکی و کۆمەڵە پەیامی جوانتر و هەستمان کرد کە ئەم ئەنیمەیشنانە لە بەرچاوی مناڵان بەڕاستی کەم بۆتەوە. بۆیە ئێمە ویستمان بهێنینەوە ناو هونەر و ئەم پێشانگای هێشتا ئێستا لە هەرێمی کوردستان و عێراق تایبەت بە ئەنیمەیشن نەکراوەتەوە و ئینشاڵڵا بەردەوامی شەوین.